یەخوا ماشەڵڵاو لێبێ ئەڵێی گوڵی هەها بەدری ئەم جارە تەواو گیان نەچم بۆ لای کافێ چم یارمەتی شتێ باشە کافێ گیان ئەزانم ئەزانم بەساقم باشە گیانەکەم کافێ گیانەوە هاتم. ئەڵێم ناو تینە نەبوو؟ بەڵێ بەڵێ. ماشەڵڵا تینە گیان ئەڵێم لە دیزاین و ماڵ و شتا چۆنی؟ دیزاینی ئەم ماڵەو بەلاوە چۆنە؟ زۆرم بەدڵە بۆیە ئەڵێم. هەموو خزمەکانیش من دیزاینی ئەکەم. هۆی بەکم ناکەوێ. ئەی پرسیارێکی تر. گیان. کفتە ئەزانی؟ ئەو خواردنانە زۆر ئاسانە هەموو خواردنە کوردەواریەکان ئەزانم کفتە، کوبە، ترخێنە. چی بڵێی من ئەیزانم. ئەی ترشی؟ ئێمە ئەوە وەکو سوپ بەکارێنین. ئەڵڵە. ئەڵێم تینە گیان ئەو قژەی خۆتە؟ بەڵێ بەڵێ هەمووی خۆمە. خش ئەی دەموچاو شتێ؟ هیچم دەستکاری نەکردووە. دەموچاوت بەخوا خش دیارە نسیب و قسمەت چەند وەختە چاوەڕوان یەکێکی وەکو تۆم بەخوا نەسیاوێتی. خوای ئەمڕۆمان بە خۆشی لێ بڕۆ ئێ رب العالمین ئای خودا. جەمال لە ماڵە. خوا بەخێر بێ. بەخوا منیش خۆم گۆڕی جەها. سلام علیک. خۆش بێ عومری بەخێر بێ. جامانەکەم خوار نییە سلە. کورە عەیبە پێغەمبەرێ کرد خوارە بۆم سلە سلێو لە چی عەیب ناکەی تۆ ها پێو خۆشە منیش بڵێم جەمالە سوور ئەڵێی ترۆزیت. ئاخر دەنا ئەوە بۆ من جوان نییە چونکە من لەناو خەڵکا خەڵک ئەمناسێ و ئیحترامم هەیە لەناو خەڵکا. ئێ منیش هەروەها خەڵک ئەمناسێ و ئیحتیرامیشم لێ ئەگرن وەکوو گوڵ. دە دانیشە. تێگەیشتی؟ کوا بەدری؟ ئەوە بەو مناسەبەتەیەوە هاتم بەخوا هیچ بەدری نەناهات. گیان. عومری گیان بەخێر بانێ بێی. بم دادە گیان کاک سمایل گیان بەخێر بێی. یاخوا باش بێبی شوکر چاچی یاخوا بەدری بەخێر بێن. خانە چیای. بەخێر بێن سەر چاو بەخێر بێن خۆش بێ یاخوا. یاخوا قوربانی ئەو دڵە خۆشەو بم. کورە دە عەیبە. ئیشەڵڵا ئەمڕۆ شکوریەتەوە کاکە گیان. ئیشەڵڵا ئەمەم پێ خۆشە ئەمەم پێ خۆشە یاخوا دایم لە خۆشیا بن باشە. ئامین ئامین ئیشەڵڵا. زێدان زێدان. بەڵێ باوکە. دەوەرە کوڕم دەوەرە ئاخر. سلام علیکم. علیکم یاخوا بەخێر بێی. السلام. کاک سلێمان گیان باشی چۆنی؟ یاخوا بێبی سەلامەت بەخێر بێی. قوربانی بە پوری خۆی باشە سەیارەکە بەنزینت تێ کردووە؟ باوکە ئەو جێچە ئاوا ملی خوار بڕۆ. ئاخر چوزانم لە نوێ ڕێگە بچین بۆ مەتاڕ و بکوژێتەوە ئابڕوومان ئەچێ. فولە فولە فولە. دە با بڕۆین. بڕۆین؟ ئاوا. با بڕۆین. یەک دەقە. دەرگایە؟ ئەخر دە تخوا ئێستا وەختی دەرگایە باوکە. هەر کەسێک بڵێ کاکە گیان لەسەر سەفەرین ئەڕۆین عەیب نییە. نا نا هیچ عەیب نییە. بزانم هەچ کەسە گلەیی لێمە 2000 شەقی تێ. نا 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 کەسی شەڵ مێ. کوڕم مناسەبەمان. زێدان گیان ئێمە دڵمان خۆشە تێکی نەیەین. دڵمان خۆشە. ئەم هەتیو وەزعەکەمان لێ تێگەیە. قوربانی بەدری گیان شکر و ئەزانی چۆن سلە ئەم زێدانە. بەسە کاکە دە بەس سلە سلە بگرە عەیبە. زێدان کێ بوو ڕۆڵە؟ باوکە گیان. هەلا. زەینە هاتیتەوە. ئەها نەموو زووەگا با بڕۆین. ئای ماشەڵڵا بە قوربانە. قسەم کردە ئەهاتین بە دواتا. وەڵا وتم با شۆکیان کەم. وەڵای باوکە ئەوەی ڕاستم هەبێت. چیە؟ نا نا هیچ نییە. وەڵای ئەوەی ڕاستەکەی وەک وەستە کاکە دە وەستە. با بیڵێ کوڕم. ئەگەر شتێک هەیە قسە بکە. نا نا. وەڵای ئەمەوێ پێ. ئەرێ دە بەسە کاکە. دە قسە بکە کوڕم. ڕاستی وتم با surprise ێکیان بۆ بکەم. دەی بە شەرەفی لفکەکەی بۆ هێناوم. باوە لفکەی چی؟ ئەی surprise ی چی؟ ئامادەن؟ ئەرە وەڵا دەمزانی چییە؟ زێدان وەرە ئەملا. ئیشەڵڵا باوکە لفکە بووە. سانا وەرە ژوورەوە. تا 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 تا. سڵاو سەرچاو. سەلام. باوکە گیان ئا ئەمە بوو ئەمە ئەمیش پێ بڵێم. ئەمە surprise ەکەم بوو. ئەی کوڕەکەم نابێ بزانین ئەمە کێیە؟ ئامادەن؟ ئەرە وەڵا. ئەمە سانای خێزانمە. چی؟ سانای خێزانم. خێزان؟ خێزان؟ خێزانی چی بەبێ پرسی من؟ چۆن شتی وەها بێ بە تینەم بۆ هێناوی تینەی کافێ لەو زیاتر نابێ کەسی تر بێنی تێگەشتی؟ کە جێژنەکە سامان دۆزیەوە ڕەخنە و لە هەر هەمووی گرت. ناشێ بڵێی ڕەخنەم لەو شتە جوانەش هەیە. نا ئەمە ئەمە بە شەرەوە کەی بە شەرەوە بە قژەو کەمە دەرەوە ها حەدت چیە؟ بەدری. قومری! گیان گیان خوش ئەی ڕۆ ئەی ڕۆ. کوڕم خەفەت مەخۆ بوراوەتەوە چاکە بێت یاخوا موبارەکتان بێت یاخوا پیرۆزتان بێت من ئەم زەواجەتان لێ پیرۆزەکەم هەردووکتان دەعوەتی منن ئەوەی بەم زەواجەش ڕازیە دەعوەتی منە با بڕۆین بۆ مەتعەم فەرموو سلە ئەوە چیە سلێمان؟ وەڵڵاهی منیش ئەڕۆم دەعوەتە. ئەی یاڕۆ وەی باوکە گیان بەدری خوشکە کوێر بێ بەدری بۆ شەنس.